خۆشەویستان و سڵای خوای گەورەتانەوێت بە خێر بنەوە ساوندەکانی کاراکتەری تۆرین جاران لەستا دەگرین و زان لە شوێن ماپەکەیان نزیک 0 پوینتیە شوێنی 0 پوینتی قەدیم. ئۆکێ، لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین. خۆشەویستانم ئەوەش کاراکتەرەکەمانە دەسکمان دیسان عادم بوو ئەوە تا ئۆکێ دەستە چەپ جاران جاران پێنج چاوەنجی دانێ و با دەست پێ بکەین. خۆشەویستانم چاوەنجیەکەمان دەرێتە ئینتەر دی سایدوێیس، دەرێ بڕۆناو ئەو شوێنانە. ئۆکێ، وەکو دەبینن ئەوە چاوەنجیەکەمان بە سەرکەوتووی تەواو کرد. پاسم بە چاوەنجی دۆمان. خۆشەویستانم چاوەنجی دۆمان دەڵێتن کۆلێکت سایدوێیس وێپن، وەکو دەبینن دەرێتن چەکی بنۆرە ئاسمانەکان ئەوە زۆمبیەکان کۆکڵ. باشە، ئەمەش لە دوو چێستەکانیان دەگەڕێن. بۆ بزانم چێستەکیانم دیت. ئەوە تا بەسەکە چێرگرینەوە چاوەندەك کۆتایی بێ. وەکو دەبینین ئەوە تا چاوەندی سێمان وەکو دەبینین دەرێ بە چەکی زۆمبیەکان 100 دامجی بە هاوەکو دەبینین 100 دامج نووسرەیە. ئەزم چەکە کشی زۆمبیەکانم پێیە. وەکو دەبینین ئێستا دەبی تەواو بیتن. یەڵە مامستە، ئەوە تەواو بجەماعات، با بچینە چاوەندی چارەمان. شێستانم بەر لێ بچینە ناو سایدوێیسی. دەرێتن چێ دەرێت 10 زۆمبی بکشە لە ناو سایدوێیس. ئۆکێ، 10 زۆمبی بکشین ئەلێرانە. ئۆکێ، لەگەڕمان بە چەکە چی بارگەینەوە. ئەوە چێستەکی سایدوێیس زۆر باشە، مەزگولێکمە. ئەوە یەک جەماعات. وەکو دەبینن ئەوە دوو سێ. گچکەکان بکوژن ئاسانت ڕستکەم گولم زۆر نییە، ماعالە دەکەم گچکەکان بکوژم. خۆشستان مەزارهاتونێت تا سایدوێی سەکی دی لەولای 7 زۆمبی مان کوشت. وەکو دەبینن 3 زۆمبی دیکە بکشین چاوەندەکە ئەلکۆتایی دێت. ئەو تە چێستەکی دەبینم. یەڵە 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 لە سەرێ. یەڵە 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 زۆر باشە، تەواومان کرد. دەبی تا جەماعەت تەواومان کرد. پاسی بۆ چاوەنجی پێنجەمین و کۆتای منوان. خۆشەویستانم چاوەنجی پێنجەممان دەرێتن کۆمپلیت سایدوێیس ئینکۆنتەر. ئۆکێ، لەگەر ئەو سایدوێیسەیەتی نەخ سایدوێیسە گەورە خڕەکە دەبێتن ئێرانە خلاص بکەین هەتاوەکو ئاخیری بمینێینەوە. باشە، بە زووترین کاتش دەبی تەواوی بکەین. بڕەک کاتی دەوێتنەوە، دەبی بڕک بەس بە خێرایی تاوکێن چکە ماپەکە قەپات. دەبی بە زووترین کات نەکەی. ئەی گولەم نەوە. دەی زۆری نەمازە ماڵ. ئەرێ وەڵڵا جەماعەت خلاسمان کرد. ئاو چاوەنجەی کاراکتەرەشمان خلاص کرد. وەکو دەبینن بڕۆ لا بڕۆ لا مامۆستا ئەوە تا تۆرین ئەم چاوەنجەکانمان خلاص کرد. ئۆکێ، لە چاوەنجی سکوبا جۆنس دەتان بینینەوە. هیوادارم سوودتان لێبینی بێت. ئەگەر پێویستیتان پێبوو چاوەنجی داهاتوو لە کۆمێنتی پێمان بڕێن. بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ.